هرمی کوردستان من میوانی کوم لګل د بیت ډاکټر عمر نور الدینی ما مستای ځان کوچ او ډیری سیاسي بشوچ راستو خو له استودیو لګل د بیت ډاکټر عمر بخیر بیت آیا گفتو ګوکان بو پکینانی کابینه نوې حکومت هرمی کوردستان به همان شوی کابینه پیشو د بیت و تدریجه د چشید والله راستیه که د به بیزانین اویش اوه ک لولاته ک سیستمی حزبی سیستمی فرحزبی بو هەروەها ڕێخستنی دەسەڵاتەکان لە سوارچێوەی سیستەمی پەرلەمانیدا بوو هەمیشە زۆرێک لە ناسەقامگیری لە پرسی پێکەنانی حکوومەت و حکومڕانیەتی دێتە ئاراوە و زۆرێک لە دواکەوتن هەیە هەتا لە وڵاتانی ئەو پەڕی دیموکراسیش لە سەر ئاستی ئەوروپا لەسەر ئاستی ناوچەکەش بەڵام وەکو چۆن پەلەکردن باش نییە بەڵام هێشتنەوەی دەرگای کاتیش بەکراوەیی باش نییە بۆیە لەم پرسەدا دوو ڕوانگە زۆر گرنگە ڕوانگەی یەکەمیان ئەوەیە کە ڕوانگەیەکی یاسایی و شەرعی و پەیوەست بە دیموکراسیەت و هەڵبژاردنەوە هەڵبژاردن بە ژێرەی یاسا لە هەرێمی کوردستان ئەنجام دراوە دوو هەروەها گەل سەرچاوەی دەسەڵات و ڕئیدانە خاڵی سێ نوێکردنەوەی شەرعیەت بۆ حکومڕانەتی و دەسەڵاتی سیاسی زۆر زۆر گرنگە خاڵێکی تر ئەوەیە کە چۆن ئێمە وابەستە دەبین بە ڕێساکانی گەمەی دیموکراسی لە دەستاودەستکردنی دەسەڵاتە بۆیە لەم ڕوانگەیەوە دەبینین کە دەرەنجامەکانی هەڵبژاردن پێمان دەڵێن کە پارتی دیموکراتی کوردستان ئەو پارتەیە کە زۆرترین کورسی پەرلەمانی هەیە مافی پێکهێنانی حکوومەت و کابینە لە لای ئەوە دوای ئەوە یەکێتی نیشتیمانی کوردستان بەڵام دەبینین هیچیان بە شێوەیەکی سەد لە سەد زۆرینەیەکی ئاسوودەیان نییە بۆ ئەوەی بتوانن بە تەنها کابینە پێک بهێنن یان ئەگەر ئەم زەمینەیەش لەبار بێ ڕەنگە بەلەبەرچاوگرتنی واقعی هەرێمی کوردستان پێویست بەوە بکا کە لایەنە سەرچیەکان پارتی یەکێتی بزوتنەوەی گۆران و دەکرێت ئەوانی تریش گفتوگەیان لەگەڵ بکرێ و بەیەکەوە حکوومەت پێک بهێنن بەڵام گفتوگۆکان درێژە دەچێشن منمە بەستمە وەڵامی ئەوم دەستکەوێت کەواتە ئەمە دەرەنجامەکانی هەڵبژاردن دەبێت بە نەزەڕی عەتیبار وەربگیرێن لە چی لە پێکهێنانی بەرنامەی حکوومەت چونکە زۆرینی خەڵکی کوردستان دەنجیان داوە بە پارتی دیموکراتی کوردستان و بەرنامەی پارتی دیموکراتی کوردستان کەواتە لە بەرنامەی حکومڕانەتیشدا دەبێت لایەنەکانی تر حساب بۆ ئەوە بکەن کە بەرنامەی پارتی ئەو بەرنامەیە کە زۆرترین دەنگی هێناوە دوای ئەوە دەمێنێتەوە سەر دابەشکردنی پۆستەکان و چۆنیەتی بەشداریکردن لە حکوومەت و لە دەسەڵاتی سیاسی دیسان دەبێت دەرەنجامەکانی هەڵبژاردن و ژمارەی کورسیەکان ببێتە پێوەری سەرەکی ئەگەر ئەوە نەکرێ لە ڕاستیدا دەبینین مانایەک بۆ یاسا مانایەک بۆ ئیرادەی گەل مانایەک بۆ هەڵبژاردن نامێنێتەوە ئەگەر ئەمەش نەبێت لە کێشەی جددی لە سیستەمی حکومڕانەتی وڵاتدا دروست دەبێت بەڵام لەگەڵ کورسی بە پێی ژمارەی دەنگ مامەڵە بکرێت ئەوەی کە هەیە بەڵێ ئەمە ڕوانگەی یەکەم کە دەبێت لە ڕاستیدا ئەمە هەموو لایەنەکان ئەمە بە نەزەری عەتیبار وەربگرن و حیسابی وە بکەن و بە پێوەری کورسیەکان و دەرەنجامەکانی هەڵبژاردن هەوڵ بدەن مامەڵە لەگەڵ پرسی پێکەنانی حکوومەت و دواتر بەشداری لە حکوومەت بکەن بەڵام بێ وابێ بەڵام ئایا دەکرێت ئەمە لە واقعی کوردستاندا بەڵە ڕوانگەی دووەم ڕوانگەیەکی واقعیانە و ڕیالستانەیە کەم پێم وایە لە مەشدا پارتی دیموکراتی کوردستان وەکو ئەوەی کە دەبێت ئەم ینی کاندیدی ئەو دەبێتە سەرۆکی حکوومەت و ڕادەسپێرێ بۆ پێکەنانی حکوومەت ئەوەی بە نەزەر عتیبار وەرگرتووە کە جانە بە واقعەکە و ڕیالستەکە کە لە هەرێمی کوردستان جگە لە ژمارەی دەنگەکان و ژمارەی کورسەکان پێوەری تر هەیە بۆ هێز بۆ نمونە دابەشبوونی هێز بەمانە جوگرافیەکەی بەمانە سەربازی و ئەمنیەکەی لە هەرێمی کوردستان کە هەرێکە و لە چوارچێوەیەکدا دەبینین لای پارتی دیموکراتی کوردستان و لایەکێتی نیشتیمانی کوردستان بۆیە پارتی ئەوەشی نیشانداوە لە گفتوگۆکانیش لەگەڵ یەکێتی باسی ئەوە کراوە کە بەشداریکردنی پارتی و یەکێتی بە پلەی یەکەم ضرورەتە چونکە لەمەدا پارتی و یەکێتی ئەگەر هاوپەیمانیەتیەکی ئارەزوومەندانش لەلایەن نەبێ ویستی ئەوەیان نەبێ و بەڕێوەبردنی وڵاتەکە حکومڕانیەتی کردن
و برژوندی گشتی ولاتەکە اویان لێ دەخوازێ ئەگەر بە ناچاریش بێ ببن بە هاوپەیمانی یەکتر. بەڵام یەکێتی نیشتیمانی کوردستانیش دەبێ بزانێ تۆ سەیری دەرەنجامەکانی هەڵبژارم کات، چونکە ئەمەش خوێندنەوەی ترمان پێدەڵێ، ڕاستی ترمان بۆ ئاشکرا دەکا. بەپێ ئەم هەڵبژاردنە پارتی دیموکراتی کوردستان پێگەی زەماوەری و حکومڕانیەتی و پەرلەمانی وەک ساڵی 1992. بەڵام دەرەنجامەکانی هەڵبژاردنی یەکێتی نیشتیمانی پێمان دەڵێن ئەوان کەمتر بوونەوە بۆ لە کەمتر بوونەوە. باش، ساڵی 92 44 کورسیان هەبوو یەکێتی نیشتیمانی، پارتی 35 هەبووە، چونکە ئەو کات نسبەتێکی سەدی هەبووە بۆ ئەوەی چێ دەچێتە ناو پەرلەمان. حزبەکانی ترکە و نسبەتیان نێنە بەسەر پارتی و یەکێتی دابەش بوو. ئەو کات کردیانە 50-50 ناکرێت ببێتەوە 50-50، چونکە دەبێ یەکێتی نیشتیمانی کوردستان دراسەی ئەوە بکە بۆ بەراورد لەگەڵ ساڵی 92 ئێستا ژماری کورسەکانی ئەو لە 44ەوە بۆتە 21. حتمەن کەمکوڕی هەیە، حتمەن مشکلە هەیە لە ناو خۆیاندا. من پێم وایە بەشێک لە هۆکاری ئەوە یەکێتی نیشتیمانی کوردستان بەم شێوەیە لە پاشەکشەی داوە هەڵەکانی ئەو بە سەبارەت بە حکومڕانەتی هەرێمی کوردستان. بۆ نمونە، لە کاتی شەڕی ناو خۆیان، گەر پارتی لە هەولێر نەما، پارتی لە شەقڵاوە کوتلەی وەزاری دانا، حکوومەتێکی جیانە کردەوە ئیعلانی نەکرد، بەڵام ئەوان لە سلێمانی خێرا حکوومەتیان ئیعلان کرد. ئەم هەڵی حکوومڕانیەتە کاریگەری هەبوو لەسەر ئەوەی کە یەکێتی نیشتیمانی لە پاشەکشەدا بێ. بۆیە دەبێ جگەلەوەش خۆیان بە ئاشکراش گزارشتی لێ دەکەن کە کێشەی ناوخۆیی جددی لە ناو یەکێتی نیشتیمانیدا هەیە. باش، بۆیە من پێم وایە یەکێتی نیشتیمانی و پارتیش هەتا گۆڕانیش لەسەر بەرنامەیەکی هاوبەش بۆ حکوومڕانەتی کێشەی جددی نییە. بەڵام لەوەی کە چۆن بەشدار دەبن لە دەسەڵاتدا کێشە هەیە، بە تایبەتیش ئاماژەکان لە لای یەکێتی نیشتیمانی کوردستانەوە ئەوە نیشان. پرسیارەکەی من لەسەر وێڕەکەوەیە، هەم فراکسیۆنی پارتی هەم فراکسیۆنەکانی تر داوای پەلە پێکهێنانی کابینەی نوێ دەکەن، کەواتەوان خۆیان داوا دەکەن بە پەلە پێک بهێنرێت. چێ دوای دەخات؟ گرفتەکە چییە؟ بۆچی دوا دەکەوێت؟ پلە و پۆستە دابەشکردنی دەسەڵاتە؟ بە پلەی یەکەم دەبینین کە وەکو باسم کرد ئاماژەکان یان ئەو زانیارانەی کە بەردەستن ئەوە دەردەخەن کە یەکێتی نیشتیمانی هەوڵی داوە کە لێکبەستنێک دروستکە لە نێوان پێکهێنانی حکوومەت لە هەرێمی کوردستان، لەگەڵ بەشداری ئەوان لە حکوومەت لەسەر ئاسی ئیتحادی، هەروەها پرسی کەرکووک. ئەم لێکبەستنە نە لە بەرژەوەندی خەڵکی کوردستاندایە، نە لۆجیکی سیاسیش ئەوە قبول دەکات، نە شەرعیەتیشی هەیە. بەغدا و کەرکووک و هەرێمی کوردستان نابێ بێگ پاکێج نەخێر. ئەمە لە ڕاستیدا ئەگەر پێداگریەک لەوە هەبێ، ئەمە وەکو شەرتێکی تعجیزی و دروستکردنی کەند و کۆست و بەربەزێتە پێشەوە، چونکە بەڵام واقعی کەرکووکی نێوان پارتی و یەکێتی وا بوو ئەو کات. بۆ نمونە سەرۆک کۆمار لای یەکێتی بێ و سەرۆک هەرێم لای پارتی بێ، ئەو کات ئەوە ئاساییە. ئێستاش بە هەمان شێوە سەرۆک کۆمار لای ئەوانە و پارتی ژواکاندیدی هەیە بۆ سەرۆکی هەرێم. پێویستمان بەوەی لە هەنگاوی یەکەمدا مؤسسەی سەرۆکایەتی هەرێم تەفعیل بکەینەوە. ئەگەر ویست و ئیرادەی سیاسی هەبێ، ئەمە بە دوو ڕۆژ دەکرێت. بۆیە ئەم لێکبەستنە لێکبەستنێکە بە مەبەستی ئەوەی کە زیاد لە قەبارێ هەوڵ بدەن بەشداری لە دەسەڵات بکەن یان پلە و پۆست، پەیوەندی نییە بە بەرژەوەندی گشتیەوە، چونکە حکوومەتی عراقی دەرهاویشتەی هەڵبژاردنێکە کە جیاوازە لەگەڵ هەرێمی کوردستان. کەرکووک دەرهاویشتەی واقعەکە کە ئێمە دەزانین بە پلە یەکەم لە دروستبوونی ئەم کێشە واقعی ئەوەی کە لە کەرکووک هەیە یەکێتی لێی بەرپرسیارە. بۆیە ئەم لێکبەستنە خزمەت بە پێکهێنانی حکوومەت و هەروەها هاوپەیمانەتی نێوان پارتی و یەکێتی لە هەرێمی کوردستان ناکات. کاتم زۆر نەما، ئەگەر بە کورتی وەڵام بڵێتەوە، لەگەڵ ڕێکەوتنی پێشوەختەی لە نێوان لایەنە سیاسیەکان بۆ پێکهێنانی حکوومەت؟ بەڵێ، بەڵێ. پێویستە ڕێکەوتنی سیاسی پێشوەختە هەبێت بۆ ئەوەی ژینگەیەکی سیاسی لەبار بێتە ئاراوە بۆ حکوومڕانی کردن. سپاس بۆ دکتۆر عومەر نوورەدینی، مامۆستای زانکۆ و چاودێری سیاسی کە لەگەڵمان بوو.